لە چوارچێوەی دۆسی ڕۆژنامە نووسان و چاڵاکانی بادینان پەیام ڕۆشنایی دەخاتە سەر دۆسێ یەکێک لە چاڵاکوانە ئافرەتە دەستگیرکراوەکان کە ماوەی ساڵێک و دوو مانگە دەستگیرکراوە و تاکو ئێستاش دادگایی نەکراوە بۆ بەدووەداچوونی ئەم کەیسە پەرلەمانتارانی کۆمەڵی دادگەری لە پەرلەمانی کوردستان سەردانی چاکسازی ژنان و منداڵانیان کرد و لە نزیکەوە چاویان بەو چاڵاکوانە کەوت و لە دۆخی تەندروستیان پرسی ڕووپاگ ئەحمەد بازدەوە دەکات تاکو ئێستا چوار بۆ پێنجار ئەو چاڵاکوانە ئافرەتە مانی لە خواردن گرتووە تاکو ئازاد بکرێت یاخود کەیسەکەی ڕەوانەی دادگا بکرێت ئاشکراشی کرد لە ڕابردوودا کێشی حەفتا کیلۆ بووە بەڵام بەهۆی ئەشکەنجەوە کێشی بۆ پەنجا کیلۆ دابەزیوە و تووشی نەخۆشی درێژخایەن بووە وەکو نەخۆشی شەکرا ئیمڕۆ سەردانی چاکسازی نەوجەوانان و ئافرەتانمان کرد لەوێ ڕاگیرا و بێریڤان کە چالاکوانی بادینانە بینیمان و قسەمان لەگەڵ کرد پەراوەکەی ڕەوانەی مەحکەمە کراوە بەڵام بەداخەوە بێ ئەوەی ئاماژە بە هیچ ماددەچی قانونی کرابێ کە پێی تۆمەتبار کرابێ و ئێمە بینیمان قسەمان لەگەڵی کرد باسی لەو زوڵم ووستەمەی کرد کە بەر لە بەرامبەری کراوە و زیاد بۆ چوار پێنجار مانی لە خواردن گرتووە هەتاوەکو و پەراوەکەی ڕەوانەی مەحکەمە کراوە و پێشەوەی بگیرێ چێشی حەفتا چیلۆ بۆ ئێستا پەنجا چیلۆیە تووشی نەخۆشی بووە لە سزن هەم نەخۆشی درێژخایانی سوکەری و هەم ئیشتیهای خواردنی نەماوە ناتوانێت خواردن بخوا ڕووپاگ ئەحمەد ئەوەشی ئاشکرا کرد بێریڤان کە ماوەی 15 ڕۆژ لە زیندانی تاکەکەسی دابوو و تاکو ئێستاش دیار نییە کە بە چ مادەیەکی یاسایی ماوەی یەک ساڵ و دوو مانگ دەستگیرکراوە و دادگایی نەکراوە تا ئێستا ساڵک و دوو مانگە لە سجن ڕاگیراوە ینی خۆی دەبێ مادە قانونیەکە دیار بێ یاخود ئەو تۆمەتێک کە ئاراستەی کراوە دیار بێ لە پەراوەکان بەڵام بەداخۆی ئێمە سەیری پەراوەکانیشمان کرد ئاماژە بە هیچ مادەیەکی یاسایی نەکراوە و هەروەها جیالەوەی کە ئاماژەی پێنەکراوە ساڵێک و دوو مانگە لە سجنی چاکسازی ئافرەتان و نەوجەوانانە و هەروەها 15 ڕۆژ لە زیندانی تاکەکەسی بووە و تەعزیبیش دراوە و قسەی پێگوتراوە و ئیهانەکراوە لە چەند ڕۆژی ڕابردوودا ئەنجومەنی ئاسایشی هەرێم لە بەیاننامەیەکیدا ئەوەی ڕاگەیاند کە لە هەرێمی کوردستان کەس بەهۆی ئازادی تاکەکەسیەوە دەستگیر نەکراوە و دۆخی هەرێم لەو پەڕی ئارامیدایە ئەمەش لە کاتێکدایە تاکو ئێستاش دەیان چاڵاکوانی مەدەنی و ڕۆژنامە نووسان بەهۆی سزای سیاسیەوە لە زیندانەکاندا ماونەتەوە ئیدریس محەممەد کەناڵی ئاسمانی پەیام هەولێر